سڵاوی خواتان لێبێت بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. خۆشحاڵین کە هاتینەوە خزمەتی بەڕێزتان بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ لە بەرنامەی ئۆتۆمبێلزانی. بەڕێزان لە بڕگەی پێشوودا باسی گۆڕینی هایدرۆلیکی گێڕمان کرد بە جیهاز لە ڕێی ئەو سۆندەی output و input ەی کە دەورانی هایدرۆلیکەکە دەکات بۆ ڕایتەر و بە جیهازێکی پێشکەوتوو هایدرۆلیکەکەمان گۆڕی. بەڵام لەم بڕگەیەدا لەگەڵ بەڕێز وەستا محەممەد باسی چۆنیەتی گۆڕینی هایدرۆلیک دەکەین بە شێوازێکی زانستی بەڵام بەبێ جیهاز، واتە بۆ خۆت کاتێک کە بتەوێت هایدرۆلیکی گێڕی ئۆتۆمبێلەکەت بگۆڕیت یاخود لە وەرشەیەکا لە سەنتەرێکا هایدرۆلیکی گێڕەکە بگۆڕی بەبێ ئەوەی جیهازێکت لەلا بێت چۆن دەگۆڕدێت. لەگەڵمان بن بینەرمان بن تا زانیاری بەسوود و دروستتان هەبێت لەم بارەیەوە. هەروەک چۆن لە شێوازی بەرهەمهێنانی ئۆتۆمبێلەکاندا گۆڕانکاری لە شکڵ و شێوازیاندا دەکرێت، بە هەمان شێوە لە بواری بەرهەمهێنانی گێڕی ئۆتۆماتیکی ئۆتۆمبێلەکانیشدا گۆڕانکاری دەکرێت. مەرج نییە کە دەوترێت گێڕی ئۆتۆماتیک هەموویان تەنها یەک جۆر بن و هەمان جۆری هایدرۆلیکیان بۆ ببێت و بگونجێت لەگەڵیاندا. دەگونجێت، تەنانەت لە هەمان کۆمپانیای بەرهەمهێنانی ئۆتۆمبێلدا چەندین جۆری گێڕی ئۆتۆماتیک دروست بکات و گۆڕانکاری لە ئەدای ئیشکردن و شێوازی ئەدا و جۆری هایدرۆلیکەکەیدا بکات. لە بڕگەی پێشوو باسی گۆڕینی جۆرێک لە هایدرۆلیکمان کرد کە لە ڕێگەی ئامێری ئۆتۆماتیکی گۆڕینی هایدرۆلیکەوە هایدرۆلیکی گێڕی ئۆتۆمبێلەکەمان پێ گۆڕی. لەم بڕگەیەدا باسی جۆری دووەمی گۆڕینی هایدرۆلیک دەکەین بە شێوەیەک کە ئەگەر هاتوو ئامێری پێشکەوتووی ئۆتۆماتیکیت لەبەردەست نەبێت و نەتوانی بەو ئامێرە هایدرۆلیکی گێڕی ئۆتۆمبێلەکەت بگۆڕیت چی دەکەیت؟ بۆ گۆڕینی هایدرۆلیک چۆن بە شێوازێکی زانستی و دوور لە زیان و بەبێ بەکارهێنانی ئامێر هایدرۆلیکی گێڕی ئۆتۆمبێلەکەت دەگۆڕیت؟ بینەرمان بن تا بە شێوەیەکی کرداری و زانستی ئەم بابەتە ڕوون بکەینەوە. بینەرانی ئەزیز و خۆشەویست، وەک چۆن لە بڕگەکانی پێشوودا بە چەند بڕگەیەک باسی جۆرەکانی گێڕی ئۆتۆماتیکمان کرد لە ئۆتۆمبێلدا و پاش ئەوەی کە بە شێوەیەکی زانستی و بە شێوەیەکی عەمەلی جۆرەکانی گێڕمان هەڵوەشاند و پارچەکانیمان باس کرد، هاتینە سەر چۆنیەتی گۆڕینی هایدرۆلیکی گێڕەکە. لە بڕگەی پێشوودا بە ئامێر، با بڵێین بەو ئامێرە پێشکەوتووەی کە هەبوو، لە ڕێی ئەو سۆندانەی کە لە گێڕەکەوە دەچێتەوە بۆ ناو ڕایتەرەکە و فێنکێکاتەوە و دێتەوە بۆ ناو هایدرۆلیکی گێڕەکە کاتێ دەورانەکە، لە ڕێی ئەو دوو سۆندەیەوە، لە ڕێی سۆندەی input و output ەکەوە بەپێی ئەو جیازەی کە هەمان بوو هایدرۆلیکی گێڕی ئۆتۆمبێلەکەمان گۆڕی. لەم بڕگەیەدا باسی حاڵەتێک ئەکەین کاتێک کە دەچیتە شوێنێک یان بەڕێز دەتەوێت هایدرۆلیک گێڕەکە بگۆڕی بەڵام ئەو جیهازە پێشکەوتووی لێ نییە، چۆن بە هەمان شێوەی شێوە زانستییەکە هایدرۆلیکی گێڕەکەی بۆ بگۆڕین و زیان نەیات لە ئۆتۆمبێلەکە و بزانین بە شێوازێکی باش کراوە. لەم بڕگەیەدا دێین ئەم جۆرە ئۆتۆمبێلەمان هەڵبژاردووە و ئەمە کێسی هایدرۆلیکەکەیەتی، هایدرۆلیکی گێڕەکەی. هایدرۆلیکەکەی بۆ گۆڕین و کێسەکە ئەکەینەوە و موگناتیزانەی کە تیایەتی موگناتیزەکانیش پاک ئەکەینەوە و مەسفیەکەی بۆ دائەگرین. لەگەڵمان بن تا لەگەڵ وەستا محەممەد ئیشەکانمان بۆ بکات و ئێوەی بەڕێز و خۆشەویستیش سوود لەم زانیاریانەی ئێمە وەربگرن. وەستا محەممەد سڵاو لێبێ. خۆشحاڵین کە لەم بڕگەیەدا لە بەرنامەی ئۆتۆمبێلزانیدا لەگەڵمانا بەشدارەبیت. وەستا محەمەد، ئەم ئۆتۆمبێلەی کە لەبەردەستماندایە هایدرۆلیکی گێڕی بۆ گۆڕین وایە؟ بەڵێ هایدرۆلیکی گێڕی بۆ گۆڕین. تەنها ئەی گۆڕین با بڵێین تەنها وەک ڕۆن گۆڕین کاکەکە ئەکەینەوە یان چۆنە؟ نا لە پێشە کاکەکە ئەکەینەوە بەتاڵ ئەبێت. باشە. باشە double کاکە کاکەی تریش هەیە بۆی هەمی بەتاڵ ببێتە خوارەوە جوان. یانی جگە لەم کاکەی کە هەیە کاکەی تریشی تیایە ناوە؟ کاکەی تریشی تیایە بەڵێ. باشە. دوای ئەوە بڕگەکان ئەکەینەوە و ئەو کاتە مەسفەکە پاکەینەوە جوان مەزبووتی ئەکەین. بەڵێ. موگناتیسەکان لە ناویەتی ئەیشۆرین و پاکی ئەکەینەوە حازری ئەکەین تێ ناو کێسەکە جوان پاکرێت و مەزبووت ئەکرێ و ئەو کاتە ئەبەسرێتەوە. ئەمە شێوازێکی زانستیە یانی واتە هیچ کێشەیەکی نیە بڵێی لا هەر ئەبێ بە جیاز بگۆڕدرێت. نا نا هیچ کێشەیەکی نیە و هیچ ئەشە مەزبووتی چەند ڕێگایە. زۆر باشە وەستا محمد ئیستا بۆ کردنەوەی ئەم برغۆیانە و بۆ شێوازی کردنەوەکەی تا با بڵێین کەمێکی تر دەست پێ ئەکەین بەڵام پێش ئەوەی ئەم هایدرۆلیکە بیکەینەوە ئێوە چۆن ئەزان چ هایدرۆلیکێکی بۆ بێت بۆ نمونە لە ڕێی سایتەوە یان لە ڕێی سایتەوە ئێستا خۆمان ئەم سایتێکمان هەیە بە ناوی ئینەوە کی توێتاچیە بەڵێ لە ڕێی توێتاچیەوە ناوی سارەکە و مۆدێلی سارەکە و لەگەڵ حەجمی مەکینەکە لێ دێ خۆی سایتەکە پێتە لە ئەم سارە چ کۆتێکی بۆ ئەبێت. چ جۆرە هایدرۆلیکێکی بۆ ئەبێت. باشە ئێستە بەپێی ئەو تەجروبەی بەڕێزتان ئەم جۆرە ئۆتۆمبێلە کە ئۆتۆمبێلێکی توێتای کرۆلا یان کامریە؟ کرۆلایە 2017 یە مۆدێلی چ جۆرە هایدرۆلیکی بۆ ئەبێ ئەمە؟ ئەم مۆدێلانە ئەمشە کرۆلا 2017 کان ئیتر ئەبن بە CVT. واتە گێڕیان لە ATF ەکان با بڵێن لە. لەوانە ئەگۆڕێ ئەبێ بە CVT. بەس پێم وابێ مۆدیلەکانی پێشووتر جۆری WS ی بۆ وایە؟ WS ی بۆ بوو. ئەوانەی پێشتر تا 2013 کانیش هەر WS بوون. ئەم جۆرە ئیسە کە بەکارێنین بۆی ئیلا بێ CVT بەکاربێت، ئەگەر CVT بەکار نەیەت خەلەل دروست دەکات نابێت. زۆر باشە ئێستا فەرموو با دەست پێ بکەین سەرەتا چی ئەکەی لە کردنەوەی ئەمەیا؟ کاگەکە یەکەینەوە. باشە. ئەسەمە کاکی هایدرۆلیکەکەیە زۆر باشە. ئەمە ئەو هایدرۆلیکەیە کە تایەتی. باشە وتت double کاکە وەستا محەممەد. مەبەستە لەو double کاکە جگە یعنی سەمە کاکێکە کە کراوەتەوە. جگە لە مەدانەی تریش تێ لە ناوە؟ دانەیەکی تریشی تێیە چونکە بۆ فەحسکردنیەتی بۆ زیاو کەمیەتی ئەمانە شیشیان نییە لەم ڕێگەیەوە فەحسی ئەم شتە زیاو کەمیەکە ئەکرێت. زۆر باش. مەزبووتە کەمی تێیە زۆری تێیە. زۆر باشە کەواتە بینەرانی ئەزیز و خۆشەویست بە تایبەتی ئەو شۆفێرە خۆشەویستانەی کە جۆری کرۆلا و کامری و ئەو جۆرە ئۆتۆمبیلانەیان پێیە کە double کاکە با بڵێن شیشی نییە لەسەرەوە کە سەیرەکەی شیشی ڕۆنی هەیە بەڵام شیشی هایدرۆلیکی گێڕەکەی نییە ئەگەر لە ژێرەوە کردەوە سەیرت کرد double کاک بوو مەرج نییە تەنها بەکردنەوەی کاکی یەکەم دەربکەوێتەوە هایدرۆلیکەی زیادە یان کەمە بەڵکو ئەبێ کاکی دووەمیش بکرێتەوە ئەو کاتە تەواو هایدرۆلیکەی زیاتێ و شێوازی گۆڕینەکەشی لەگەڵمان متا لە کۆتایی بەرنمەکەیە شێوازی فەحسکردنی هایدرۆلیکەکەشتان پێ بڵێن چۆن فەحس ئەکرێت و چۆن ئەزانی کەمی تیایە یاخود زیادی تیایە و چۆن پێویستی بەوەیە تێی بکرێتەوە شێوازی تێکردنەوەکەشی لە کاتێک ئەم ئۆتۆمبێلە شوێنی تێکردنەوەی نییە با بڵێن شیشێکی نییە لەوێ بڵێ هایدرۆلیکەی تێکەم وەک هەنێک ئۆتۆمبێلی تر چۆن هایدرۆلیکەکەی تێکەیتەوە. زۆر باشە ئێستا پاش ئەوەی کە ئەم هایدرۆلیکە چۆڕایەوە کاکەکەی تر ئەکەیتەوە یان یەکسەر برغۆکان ئەکەیتەوە؟ یەکسەر برغۆکان ئەکەینەوە. یانی ئەمە بەسینەوە کە چۆڕایەوە؟ ئا کە چۆڕایەوە بەسینەوە کە برغۆکان ئەکەینەوە. زۆر باش. وەستا محەمەد ئێستا ئەمە کاکەی کە کردمانەوە هایدرۆلیکەکەی بە تەواوی چۆڕاوەتەوە ئێستا هایدرۆلیکی تری تیا ماوە یان؟ هایدرۆلیکی تیا ماوە بە دڵنیاییەوە. ئەی ئەوە نییە کاکەکەی کراوەتەوە بۆچی هایدرۆلیکی تیا ماوە؟ یەکی تری هەیە. نالێم double ئەمانە خۆیان double کاکن بۆ ئەم شتە بۆ فاسکردنیەتی ئایا زیای کەمی تێکە یان چونکە شیشیان نییە بۆ زیا و کەمیەکەیەتی. ئەو جۆرانەی کە کاکە گاکەی تۆ ڕێژەی کەمێتە خوارەوە ئەوەی تریشیان گاکەی تۆ ڕێژەی تریش ئەم شتە ئەتوانم بڵێم لەم جۆری گێڕە CVT یانەیە کاتێک کە لە هەنێکی جۆری WS ەکانیش هەر وایە کە هایدرۆلیکی WS یان بۆ بێ ئەم جۆرە گێڕانە کاتێک کە double کاک بوو واتە کە شیشی نەبوو double کاک بوو بە کردنەوەی ئەمەی تر هایدرۆلیک یانی هێشتا تەواو نەبووە هی تریشی تیایە باشە ئەگەر عەزێت نەبێ ئەو کاکەی تریش کەینەوە بۆ ئەوەی لای بینەرانی ئەزیز بە چاوڕوونی بێ هەر بە هەمان ئەلەلکیەی کەیتەوە؟ بەڵێ هەر بە هەمان ئەلەلکیە ئەکرێتەوە. ئەوەش ئەمان کاکەکەی تریەتی کە یەتە خوار ڕێژەیەکی تریش یەتە خوار. تەواو ئەوە ئێستا پێشووتر کە کردمانەوە کاکەکەی لە زۆربەی ئۆتۆمبیلەکانە کە کاکەکە ئەکەیتەوە وازانی تر هایدرۆلیکی تیا نەماوە بەڵام ئەم جۆرە ئەم جۆرە گێڕانە کە شیشیان نییە بۆ فەحسکردن کاکێکی تری تیا سەیری کەی ڕێژەیەکی ئەونەی تیا ئەمێنێت زۆر کەس هەیە دوای ئەمەش ئەچێ سولف لێیە. سولف لێ نابێت. یانی لە ڕووی زانستیەوە بە هیچ جۆرێک نابێت سولف لێ بدرێت. بە هیچ جۆرێک نابێت سولف لێ بدرێت. زۆر باشە کەواتە کاتێک کە ئەڵێ. زەرەر ئەگەیەنێ بۆ گێڕەر. کاتێک کە ئۆتۆمبێلەکەت کاکەکانی و کردەوە تکایە بە هیچ جۆرێک سولف لێ مەیە بڵێ با تۆزێکی تر بێتە دەرەوە لەبەرئەوەی ئەو گێڕە بە شێوازێک دروست کراوە کە نابێ بە هیچ جۆرێک بەشی ناوەوەی تۆرباینەکە هایدرۆلیکی لێ ببڕێت بە وشکی ئیش بکات با بڵێن بە زمانەکەی خۆمان نابێت بە وشکی ئەو دیشلانە ئیش بکەن و ئەو حاسانە ئیش بکەن ئێستا تۆزێ تر چاوەڕێەکەین تا ئەمەشە چۆڕێتەوە ئێستا هەردوو کاکەمان کردەوە ئەمە کاکەی تر بوو ئەمەش کاکەکەی ترە ئەوە کاکی یەکەمە ئەمە کاکی دووەمە کە لەناو کێسەکە double کاکی پێ باش ئەمەیان باغەیە وایە؟ بەڵێ ئەوان باغەیە. هەردووکیان بە هەمان ئەلەنکی ئەکرێتەوە؟ بەڵێ بە هەمان ئەلەنکی ئەکرێتەوە. دەستت خۆش بێت. ئێستا پاش ئەمە چیمان ماوە؟ پاش ئەمە ئیتر برغۆکان ئەکەینەوە و دەست ئەکەین بە پاککردنەوەی مەزفی و موگناتیزەکان و لەگەڵ ناو کێسەکەیا. دوای ئەوەی کە تۆزێ ئەوە چۆڕایەوە دەست پێ ئەکەین وایە؟ باش. تەواو ئیتر پێویست ئەکا ئەم کاکەیانە بەستینەوە و ئیتر دەست ئەکەین بە کردنەوەی. باشە یانی کە ئەوە تۆزێکیش تیا بما کێشە نیە لەبەر ئێمە کێسەکە ئەکەینەوە بەڵام ئەگەر کێسەکە نەکەیتەوە. ئەبێ جوان بێتە خوارەوە. باشە لە چ حاڵەتێکا پێویستە کێس بکرێتەوە ئیسە بۆ نمونە لە کە زۆر ڕۆشت بێ یان گە زۆر ڕۆشت بێ یان گە زۆر پیس بێ چونکە مەسڵ پێویست دەکات ئەم شە پاک بێتەوە. باش. تۆ ئەگەر ئەگەر بۆ نمونە سارێک 70 بۆ 80 هەزار ڕۆشت بێ تۆ نەیگەیتەوە هایدۆلیک بۆ بگۆڕی. ئیسفادەی گویا لێ ناکات. ئەو دەورەی نیە. ئەو دەورەی نیە زۆر دەور نابینێ. باشە دەستت خۆش خۆی ئەوەی زەرورە مەسرەکەیە. زۆر باشە دەستت خۆش بێ ئێستە وەک کاکەکەی ترمان بەستەوە توانی. دەستەکەین بە کردنەوەی. بۆ کردنەوەی ئەم کێسە ئەتوانین لە هەمان کاتا بە شێوازێکی تر بیکەینەوە گەر دەمانچە بەکار بێنین هیچ کێشە دروست ناکا بۆ بڕخۆکان بەڵام بۆ بەستنەوە بە هیچ جۆرێ ناتوانین بەکاری بێنین چونکە زەرەرەیە بە بڕخۆکان. وەستا محەممەد دوای ئەو کێسەکەیمان لابرد. دوای کێسەکە تر ئەم شە مەسفەکە کەینەوە. لێرەیە؟ بەڵێ ئەمە مەسفەکەیەتی. باشە. دوا دەستەکەین بەکردنەوەی مەسفەکە. باشە دەست خۆش. هێشتا مەسفەکەش نەختێکی تری دیامەوە. یعنی دوای ئەوەی کە مەسفەکەش ئەکەیتەوە کەمێکی تێ. کەواتە کاتێک کە هایدرۆلیکی گێڕ ئەگۆڕیت بەس کاک بکەیتەوە جیاوازە لەوەی کە کێس بکەیتەوە جیاوازە لەوەی کە مەسفەکەش بەڵێ لە ڕێژەی ئەو هایدرۆلیکی کە پێویستی. بەتاکیت. تاکی ڕێژەکەی جیاواز. ئەم مەسفیە ئیشی چییە؟ با بڵێم وەک فلتەر وایە فلتەر بەڵێ وەکو فلتەر بەڵێ وەکو فلتەرێک وایە چی پیسی بێت ئەم ئەم مەسفیە ئەیگرێت ئێتر گەتوانە گرتنی نەماتر قورسە هایدۆلی قورسەڵەیە. باشە ئەمە مەرجە ئەگەر ئەم هایدرۆ ئەم ئەم مەسفیە بگیرێت ببێتەوە خەلەلی بۆ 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 ڕۆیشتنی ئۆتۆمبیلەکە دروست کات با بڵێین لە بەتاکید بەتاکید مەرجە هێشتا هایدرۆلیکی تیایە دەستت خۆش بێت. ئەو مەسفیەکەیەتی وایە؟ بەڵێ ئەو مەسفیەکەیەتی. پیس بووە ئێستا ئەم مەسفیە؟ بەڵێ بەتاکی زۆریش پیس بووە. ئەتوانین ئەمە دیوی دەرەوەی وایە دیوی ئەمشە دیوی ناوەشی مقەبایە خراپتر ئەبێت. خراپتر ئەگیرێ. ئەمە دیوی دەرەوەی ئاوا ڕەشی پیسێکی بەڵێ دیوی ناوەی خراپترە. زۆر باش. ئەمە توانین بیشۆین و دایبنێینەوە؟ ئەمە نا چونکە ئەمە پاک ناکرێتەوە ئەمە گەر شەبەکە بوایە پاکرایە و ئەبەسرایەوە بەس ئەمە پێویستەکە بگۆڕدرێت. ئەوەی کە ناوی لە باو بێت ئێستا لە باوە ناوەکەی. بەڵێ ئەبێ بگۆڕدرێت. ئەبێ بگۆڕ وەک فلتەری ڕۆن وایە. وەکو فلتەری ڕۆن وایە. بەڵام ئەی ئەگەر ئەو هێڵەکە بوایە کە ئەیڵێی؟ ئەو هێڵەکە بوایە بەس پاکرایە و هیچ کێشەیەکی نابوو. باشە دەستت خۆش بێت. خۆش بێت. ئێستا دوای ئەمە چی ئەکەین؟ کێس و مونازی شتەکان پاکەینەوە یان مەسفیەنی تۆ ئەیبەستیتەوە؟ دوای ئەوە پاکرێت دەست ئەکەین بە پاکردنەوەی ناو ئەمە. باشە. دوای ئەو مەس ئینەکەش پاکرێت و ناو کێس و مونادی زوشتەکان جوان پاکرێت و حازرەکرێت. مەسفیەکی تازەی بۆ وێنی تۆ؟ مەسفیەکی تازەی بۆ وێنی ئەیبەستین و ئیتر ئەم شە سیلیکۆنی لێن و دەست ئەکەین بە بەستن. باشە دەستت خۆش بێ. خۆش بێ. فەرموو. ئێستا دەست ئەکەین بە پاکردنەوەی ناو کێسە. ئێستاش کە پاکردنەوەی ئێرەش ئەم شە تەواو بوو مەزبوط جوان پاک بووەوە. وەستا محەممەد ئێستا ئەوە کێسەکە بوو پاکمان کردەوە باشە دەستت خۆش بێت مەسفیەکە و مگناتیسەکانیش. بەڵێ. ئێستا ئەم واشەرەی کە لەسەریەتی واشەرەکەی بۆ دانێتەوە یان بە سلیکۆن دانێتەوە؟ بە سلیکۆن دانێمەوە. بۆچی ئەم واشەرە؟ ئەم واشەرە زۆر جار لە کاتی کردنەوەیات دوای لە حاڵەتێکی هینا لێ ئەچێت. یعنی ئەگەری لێچوونی هەیە لەبەرەوە؟ بەڵێ ئەگەری لێچوونی. سلیکۆنیکە ئەو سلیکۆنی کە بۆی دانێ هەمان ئیشی ئەم واشەرە ئەکات؟ بەڵێ بە هەمان ئیشی ئەو واشەرەکە و بە مەزبوتیش. ئێ دە زۆر باشە دەستت خۆش بێ یاخوا ئەوی سەبا واشەرەکەشی لابەین. تەواو. دوای ئەوە کێسەکە کە پاک کراوەتەوە. تۆ وتت دەستەکەین بە بەستنەوەی. سلیکۆنی لێین و ئەیبەسین. بەڵێ سلیکۆنی لێین و جوان مەزبوط دەکەین و ئەیبەسینەوە. دەست. وەستا محەممەد ئێستاوە چاوەڕێمان کرد تا چۆڕایەوە. بەڵێ تا چۆڕایەوە. باشە. چیەکەین دوای ئەمە؟ ئینەکە بین ئەوشە مەسفەکە بەسینەوە. مەسفەکە بەسینەوە باشە. ئەتوانی مەسفەکە دابنێ عەزێت نەبێ بۆ ئەوەی لای بینەران بوون بێت. ئێستا مەسفی. مەسفی تازەکەی. باشە ئەم مەسفی تازەکەیە کە وتمان ئەوی تر دانانێینەوە لەبەرئەوەی لە باوە و نابێ دابنرێتەوە. باش. حەزێکەی با من ئاوا دەستێکی بۆ پێوەگرم بۆ ئەوەی تۆزێ یارمەتی بم لەبەرئەوەی شاگردەکە و لێرە نییە. ئەمن شاگردی بکەم جارێ. دەستت خۆش بێت. دوای ئەمە چی ئەکەین؟ دوای ئەمە ئیتر ئینەکەمان کێس و شتەکەمان پاک کردووەتەوە. بەڵێ کێس و مگناتیس و ئەوەمان پاک کردەوە. باشە. چاوەڕێکەین تۆزێک مەزبوط بێت ئەم هایدۆلیکە نەمێنێت. باشە. دوای ئەوە دەست دەکەین بە بەستنەوەی کێسەکە سلیکۆنی لێین و ئەیبەستینەوە. لە سلیکۆن لێرەین یان لە کێسەکە؟ لە کێسەکە. بۆچی سلیکۆن؟ ئەی بۆچی واشەری بۆ دانانێی؟ واشەر ئێستا لە بازاڕا ئی شەریکە نییە دەست ناکەوێت. باشە. ئێستا تیجاریە تیجاریەکان ئەبنە هۆکاری ئەوەی گە لێی بچێت. وا باشترەکە ئەگەر سلیکۆنێکی حەراری بەکار بێنین مەزبوط بێت لەوە باشترێکە. واتە ئەگەر سلیکۆنەکە سلیکۆنێکی حەراری بێت شتێکی باش بێت. بە شێوازێکی جوان و باش بەکار بێت کێشەی نییە؟ هیچ کێشەیەکی نییە. لێچوونی نابێت با بڵێین؟ لێچوون بۆ ناو گێڕەکە زەرەر نایات؟ هیچ هیچ زەرەرێک نایات. خۆش بێت. دەست خۆش بێ ئیسە ناو گێڕە زۆر جوان پاڵ بۆتەوە بەشی ژێرەوەی ئەو مەسفیەکەش مەسفێکی تازەیە دوای ئەمە با بچین سلیکۆنەکە بەکاربێنین فەرموو. وەستا محەممەد ئەمە ئەو مەسفیە کۆنە بوو کە وتمان ئەم جۆ ئەم شێوازەیە کە بێ بگۆڕدرێت. بەڵێ بێ شێوازە بگۆڕدرێت. ئەمەی سەوە گەبینین ڕەشێکی زۆر ئەمەی گرتووە. بەڵێ. لە کاتێکا ئەمە مەسفیە تازەکەیە. بەڵێ. کە فەرقیان زۆر زۆرە وایە؟ زۆرە، بەڵێ. تەنانەت لە ناوەوەی کە ئەم پیسێکی زۆر ناوەوەی گرتووە ئەو وانییە. بەڵێ بە تاکید. ئەمە مەسفیەکەی ئەگۆڕین. بەڵێ، باشە مەسفیەکەی مەسفیەکی نوێ دانێین و بەڵێ مەسفیەکی تازەی خدمەت. باش. لە کێسەکەیە. کێسەکەیە. ئەمە کێسەکەیە. ئەم پارچە موگناتیزانە چییە؟ ئیشیان چییە تیایە؟ ئەم پارچە موگناتیزانە کاتێک هایدرۆلیک مەفعولی نامێنێت، تێگەی لە کاتێکا گە بۆ نمونە گێڕ ئیتر جۆرە مادەیەک دەرەکات وەکو ئاسن وایە گە مەفعولی نامێنێ و هایدرۆلیکە ئەم موگناتیزانە بۆ دانراون گە بیگرنە خۆی بڵاو نەبێتەوە. واتە ئیسە ئەم پیسیانەی کە پێوەیەتی؟ بەڵێ ئینی ئەوەیەت هایدرۆلیکەکە مەفعولی نەماوە و ئیتر تۆزێ وردە وردە بە تێپەڕبوونی کات، بە تێپەڕبوونی بەڵێ دیارە. کات. ئەمە ئێستا جوان جوان دیارە. ئەمە هەمووی ئەو پیسیەکی ڕەشێکی زۆری بەڵێ، پێوەیە. زۆر زۆریشە. ئەمە با بڵێین لە ئەنجامی لێخشاندنی لە ئەنجامی ئاسنەکانی بەشی ناوەوەی گێڕەکە. بەڵێ، بە تایبەت. کاتێک کە هایدرۆلیکەکە بە مروری زەمەن مەفعولی نامێنێ و مەفعولی نامێنێ، ئەو توانایی نابێ لە توانایی پاراستنی نامێنێ. لێخشاندنەکانە. بەڵێ. ئەمەش هەر جۆرێکن لە فلتەر وایە؟ بەڵێ، ئەویش هەر باشە. جۆرێکە لە فلتەر. دەست خۆش بێ، ئەوانەش خۆش بێ. عەزێت نەبێ، ئەوانەش پاک بکەرەوە بۆ ئەوەی چاو. بۆ بینەران ڕوون بێ کە چی ئەکەین. ئەمانش بە هەمان شێوە بە بەڵێ. سپرا پاکەینەوە. بە سپرا و بە پەڕە. باشە. باشە، دەست خۆش. دەستکێشەکە لووسە. دوای ئەوە کێسەکە پاکەینەوە. دوای ئەوە کێسەکە پاکەینەوە. باش. ئێستا ئەو پەڕۆیە ئەو ڕەشی و پیسیە کە ئیگرێ بە خۆی. بەڵێ. لە ناو کێسەکایە. ناو کێسەکایە. ئەمە ئەو پیسەیە کە لە ئەنجامی لێخشاندنی ئاسنەکانی ناو گێڕەکەوە ئەڕوایە. باشە، ئەوەش پاک بکەرەوە تەواو. ئێستاش ناو کێسەکە جوان پاکەینەوە بۆی نابێت چەورێکی پێوە بمێنێت لەبەر سلیکۆنەکە، چونکە سلیکۆنە چەوری و پیسی ناگرێت. ئەبێت جوان پاکیکەینەوە و مەزبوط بێت. دوای ئەوە موگناتیزەکان لە شوێنی خۆیانە دایەنینەوە، هەروەکو شەریکە خۆی شوێنی خۆی بۆ کردووە مەزبوط یەکەین. ساش بەم شێوازە تەواو بین و دەستەکەین بە بەستنەوەی. وەکوی گە سلیکۆنەکەمان لێدا لە کێسەکە و دەستەکەین بە بەستنەوەی بە شێوازێکی مەزبوط ئەیبەستینەوە کێسەکە. باش. بەسانە دەست بە برا عەزیز نەبێ. ئەوە من لە بری شاگردەکە یارمەتی تێم تا. بەس ئەگەر سەقەت بوو خەتای من نەگری. باشە پێشتر بە دەمانچە کردەوە. پێشتر بە دەمانچە کردمەوە ئاسانترێکە و بۆی زووتر بکرێتەوە. باش. بەڵام نابێت لە کاتی بەستنەوە بەی جۆرە بە دەمانچە بەسێت، چونکە بڕۆکە ئەگەر بە دەمانچە بیبەستیت ئەوە قرتێت. پێم وابێت شوێنەکەی فافۆنە، شوێنی بەستنی بڕگۆکان، بەڵێ، وایە؟ بەڵێ، فافۆنە. باش. بڕگۆکەش باریکە، تر ئەگەر زۆری بێت یەکسەر ئەقرتێت بە دەمانچە. بە هیچ جۆرە نابێت دەمانچە لە کاتی بەستنەوە بەکار بێنیت. باشە، دەست خۆش. ئێستای ترەوە بەس بڕگۆکانی چواردەوری ماوە و بەس بڕگۆکانی چواردەوری ماوە. تر چاوەڕێکەی وشک بێتەوە. باشە، دەست خۆش. ساش پاشەوان گە بڕگۆکانمان شەکر گرت دەستەکەین بە بۆشی وەرگرتنی بڕگۆکان. دوای گە بۆشی ئەمانەمان وەرگرت دەستەکەین بە کاکەکەی ناوەی گەبی بەسین دەبڵ کاکەی گەپێڵێ. دوای کە بۆشی بڕگۆکانمان وەرگرت ئەم کاکە ئەکەینەوە. دوای گە ئەمەمان کردەوە دەستەکەی بە بەستنی کاکەکەی ناوەی. دوای ئەوە کاکی دووەمیانە بەس. دوای ئەمەشمان تەواو کرد تر دوای ئەوە چاوەڕێکەین سلیکۆنەکە وشک بێتەوە و. هایدرۆلیکی پێ. دوای ئەگەر دەستمان ئەگەر کێسەکەمان تەواو کردین ئەم تەگەرەکە بکەینەوە. دوای ئەگەر تایەکەمان کردەوە دەستەکەین بە دەستەکەین بە کردنەوەی درعەکەی. دوای گە درعەکەمان کردەوە ئەم کاکە هەیە ئەم کاکاکەینەوە لێرەوە هایدرۆلیکەکەی ئەم شەتەیەکەین ئەمە شوێنی تێکردنەوەی هایدرۆلیکەکەی چونکە ئەم سارەش هیچ نییە. پاش ئەوەی کە ئەو کێسەکەیمان کردەوە مەسفەکەیمان گۆڕی و سلیکۆنمان لێیەوە و ئیسا ئەو تەگەریشمان کردەوە بۆی شوێنی تێکردنەوەی هایدرۆلیکی گێڕەکە بزانین لە کوێوە تێیەکەینەوە. ئێستا وەسا محەممەد وتمان جۆری هایدرۆلیکەکەیمان دیاری کردووە، ئەم جۆرە گێڕە ئەو جۆرە هایدرۆلیکەی بۆ بێت. ئەوە چ جۆرێکێتی؟ ئەمە CVT یە. CVT ش سێ نەوعی هەیە. بەڵێ. NS یەک و NS دوو NS سێ. ئەم جۆرە NS سێ. ئەوە NS سێکەیە؟ بەڵێ ئەمە NS سێکەیەتی. باشە. لەو مارکەیە پێم وابێ و full synthetic یش جیاوازیان هەیە؟ ئەی چۆن ئەم جیاوازیان ئەمە ماسەفاتی بەرزە بەرگەی پلەی گەرمی زۆر ئەگرێت بەرگەی زەخت ئەگرێت یعنی ئەم جۆرە ماسەفاتێکی تیا بەرگەی زەخت وش زۆر ئەگرن زۆر باش وەک لەوەی ئەم جۆرە هایدرۆلیکە ماسەفاتی نزم بێت. یعنی ئەمە ئەو جۆرەی کە بۆی دانراوە هەمان ئەو جۆرەیە بۆ ئەو گێڕەی کە بەڵێ شەریکە دیاری کردووە. باشە دەستت خۆش بێت. لە هەنێک کاتا ئەڵێن باشتر وایە بەپێی ناوچەکان گۆڕانکاری بکرێت لە گۆڕینی هایدرۆلیکەکە واتە لە شوێنێکە کە لە ناوچەیەکی تەختاییایە هایدرۆلیکی گێڕ درەنگتر ئەگۆڕێت لەو ناوچەیە کە ناوچەیەکی شاخاویە بەنمونە با بڵێن منتیقەی پێنجوێن و شارباژێر و ئەم منتیقانەی کە لای خۆمانەوەیە هۆکاری چییە؟ یانی بۆچی لەوێ ئەکرێت با بڵێن لەو 40 هەزارەی کە دانراوە لەو 50 هەزارەی دانراوە تۆزێ زووتر بگۆڕدرێت؟ لەو مەنتیقانەی کە شارباژێر و مەنتیقەیە هەورازی زۆرە تۆ زەخت لە سارەکە تەکەیت عەزیەتی سارەکە بێت پێویستە زووتر پێش کاتی خۆی بگۆڕێت وەک ناوچەیەکی تەختانیە تۆ هیچ زەختێکی ناچێتە سەر و سارەکە هیچ زەختێکی ناچێتە سەر. ئەوەیە هۆکاری ئەوەی کە دەڵێ؟ ئەوەیە هۆکارەکەیەتی. باشە دەستت خۆش بێ یاخوا ئیسە بینەرانی ئەزیز و خۆشەویست ئەوەی کە باس ماومانە کاک محەممەد فەرموو تێکردنەوەی هایدرۆلیکەکەیە کێسەکەیمان بەستووەتەوە بە هایدرۆلیکەکەی تێ بکات فەرموو وەستا محەممەد. ئەو جۆرە هایدرۆلیکە بوو کە وتمان تایبەتە بە خۆی و NSA بەکار ئەهێنرێت. بەڵێ بەکارێت. دەست خۆش وەستا محەممەد سپاس بۆ ئەوەی کە لەم بڕگەیە لەگەڵمانا بوویت و بەرچاوڕوونیەکی باشدا بۆ شۆفێرانەی کە ئەم جۆرە ئۆتۆمبیلانەیان پێیە لە شێوازی گۆڕینەکەی و هەروەها ئینشاڵا وەستاکانیش ئەوانەی کە هێشتا ئەم جۆرە ئۆتۆمبیلە ناتۆتە بەردەستیان ئیسفادەی لێکەن. دووبارە و سێبارە سوپاست دەکەین. بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام لەگەڵمان بن بۆ ئەوەی زانیاری زیاترتان هەبێت لەسەر ئۆتۆمبیلەکانتان کە بەشێکی سەرەکیە لە ژیانی ئێوەی بەڕێز. بەم جۆرەش هاتینە کۆتایی ئەم بەرنامەیە لە بڕگەی ئۆتۆمبیلزانی تا بڕگەیەکی تر و پارچەیەکی تر و بەشێکی تر لە باسکردنی لە ئۆتۆمبیلدا بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.